امسال سرباری قیرانی دارایی اولاتیانی نوچه جاجکانی هرمی کردستان با دربرینی خوشکانیان لججنی نتوی نوروز دا رویان لسیرانگا کن کرد. هاوکات هر امسال تمنی ایرانی که دراوی کی فرمی اولاتیا ببراورد با دولار برز بوا. اویش کاریگری هبو لسر بازارکانی هرمی کردستانو دوری کرمیان. خوشبختانه خلق با خوی سفر و سیاحی خوی اکا و نوروزش پیروز اکا و سری سال کردیش پیروز اکا براستی ام نوروز اتوانم بلم جاوزه که بوله نوروز اکاین تر سر رای خیرانی داره اکانیش خلقی که زور اگر قرضش کردی به سیران نوروز اکی خوی لیم سال دا کردوها و گشت و گذاری خوی کردوها و هیوادارین امن و روزه بیتا هوینی تبایی و برایتی لنیوان لین سیاسی کانا جاری کتر ام لین سیاسی انا با یک ودا بنشنو بتوان جوی کی باشتر با خلکی کروسان برخصنن تمن اگه برز بیه با خومن تأثیر لخومن اکا دینار اگه یعنی دینار اگه تمن اگه با اون برز بیه با اون قنجاستره با خومن زرره چون که همو خواردنگ من لیرانو تیه ما گنجانو ڕێکخراوەکانی تایبەت بە گەنجان ئاماژە بەوە دەکەن کە بە براورد بە ساڵانی ڕابردوو گەنجان چێژ لە خۆشی بۆنەکان و نوروز وەرناگرن. بێگومان قەیرانەکان کاریگەری زۆریان لەسەر باردۆخی ژیانی هاوڵاتیان هەیە. ئەگەر گەنجێکیش خۆی فەرمانبەر نەبێ یان مامۆستا نەبێ، ئێ بێگومان لەم وڵاتەیان باوکی مامۆستایە یان دایکی مامۆستایە یان خوشکێکی مامۆستایە یان فەرمانبەرە یان هەر کارێکی تر، چکە وەکو ئەزانێن سەتا ئەشتای خەڵکی ئەم وڵاتە مچەخۆرە. ئەوەی کەوا مچەخۆریش نییە کە ئەتمایم کە دەسەر بژێی تااقەتی خۆی ڕۆژانە کەواتە تاثیری ڕاستەوەی لەسەر سەتا هەشتای ژیانی خەڵک کردووە نەبوونی موچە بڵێ بە تایبەت لەسەر توێژی گەنجان. لە ئێستادا گەنج بەداخەوە جۆرێک لە ناومێدی پێوە دیارە، لەبەرەوە ئەگەر سەیکەی ناوچەکەمان بە قەیرانێکی قوڵی سیاسی و قەیرانێکی قوڵی ئابووریدا تێپەڕەبێ، ئەمەش بێگومان کاریگەری لەسەر گەنج دەبێ، لەسەر توانە و تاقەی گەنج و تاقەتی گەنج بۆ کۆمەڵێک کایە کە لە ژیاندا پێویستە گەنج دەستی تیادا هەبێ بۆ بەرەو پێش بردنی ئەو کایانە. لە ئێستادا بەداخەوە من وەکو گەنجێک ئەو تاقەیە لەناو گەنجاندا نابینم. ئەگەر دەربڕینی خۆشیەکان لەلایەن هاوڵاتیانەوە وەڵامێک بێ بۆ قەیرانەکان، بەڵام درێژە کێشانی قەیرانەکان ڕەنگە لە داهاتوودا ببێتە هۆکارێکەوەی کە خەڵک چیتر نەتوانێ. گزارش لە خۆشیەکانی خۆی بکا و بەشداری لە بۆنەکان بکا بەتایبەت لە بۆنەیەکی نەتەوەیی وەکو نەورۆز. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.